بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین الصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، لە باسی ژیانی ئەولیاکانی خوایە، ئەمڕۆ ئەچینە خزمەت شەیخی عارفین، قدوەی سائرین بۆ لای خوا، ئەبولقاسم جونەیدی کوڕی محەممەدی کوڕی جونەیدی نەهاوەندی بەغدادی خەزار، کە مەشهورە بە جونەیدی بەغدادی. لە ئەسڵا خەڵکی خۆراسانە، بەڵام هەر لە بەغا لە دایک بووە، لە بەغاش گەورە بووە و پەروەردە بووە، هەر لە بەغاش وەفاتی کردووە. لە ساڵی 215 هیجری کۆچی لە دایک بووە. ئەمە ئەکاتە کوڕی خوشکی سری سەقەتی، واتە سری سەقەتی خاڵی جونەیدە. زۆرێک لە پیاوە گەورەکان لە زەمەنی خۆیان بە خزمەتیان گەیشتووە، ماڵەکەیان ماڵی ئەهلی عیرفان بووە، بە خزمەت حاریثی محاسبی گەیشتووە، بە خزمەت خاڵی گەیشتووە. لە ڕووی علومیشەوە باوکی عالمێکی زۆر گەورە بووە، سەرەتای علومی لە خزمەت باوکیا خوێندووە، دواتر گەیشتووەتە خزمەت ئەبی ثەور. ئەبو ثەور یەکێکە لە گەورە پیاوانی مەزەبی ئیمامی شافعی، زۆر پیاوێکی عەزیمە. لە ئەقوالی قەدیمی مەزەبی ئیمامی شافعیە، ئیعتیماد لە مەزەبی ئیمامی شافعی تەنها لەسەر ئەبو ثەورە، کە ئیمامی شافعی تەبەن ئەبو ثەور خۆی خاوەنی مەزەبێکی سەربەخۆ ئەبێ. کاتێک کە ئیمامی شافعی تەشریفی ئەیەنێتە بەغدا، شوێن ئیمامی شافعی ئەکەوێ و یەکێکە لەوانەی کە تەدوینی مەزهەبی زۆر زۆر باشی کردووە، وی قەولەکانی لە قەولی قەدیمی مەزهەبی ئیمامی شافعیە، چونکە ئیمامی شافعی دوو قەولی هەیە، لە عێراقا قەولێکی هەیە و لە میسرا قەولێک، قەولە قەدیمەکانی ناو عێراقی معتەمەد تیایە ئەبی ثەورە. جارێک پرسیار لە ئیمامی ئەحمەد دەکەن، ئەڵێن پرسیارێکی شەرعی و فقهی لێ ئەکەن، چەند جارێک لێ دووبارەکەن و پرسیارەکە ئەفەرمێ بچن پرسیار لە فوقەهای گەورەکەن، لە ئەبی ثەور پرسیارکەن، لەو ئەوەندە پیاوێکی گەورە بووە. ئەم جونەیدی بەغدادیە لە خزمەت ئەوە دروست بووە و گەورە بووە و پەروەردە بووە لە ڕووی علومەوە. لە ڕووی تەزکیە و تەربیەشەوە لە لای حارثی محاسبی و سری سەقەتی، لای ئەمانە گەورە بووە و پەروەردە بووە دروست بووە. بۆیە خۆی ئەگێڕێتەوە ئەفەرمێ بۆیە لە 20 ساڵیە تەبعەن لە بەغایا یەکێک بووە لەو کەسانەی کە فەتوای داوە. لە مزگەوتا دانیشتووە و خەڵک گوێیان لە فەتاواکانی گرتووە. ئەفەرمێ لە مناڵیا لە خزمەت سری سەقەتیا بووم، کۆمەڵێ پیاوی گەورە گەورە هەر هەمووی لە خزمەتیا بوون، نیعمەتەکانیان باس ئەکرد و چۆن شوکری خوا بکەن لەسەری. ئەفەرمێ هەر کەسە و بە کەلیماتێ، هەر یەکە و بە شێوازێ وەسف و سەنای شوکری خۆیان ئەکرد. ئەفەرمێ خاڵم ڕووی تێکردم، سری سەقەتی، فەرمووی ئەی گەنج ئەی تۆ چی ئەڵێی سەبارەت بە شوکر؟ ئەڵێ منیش وتم الشکر الا تعصی اللە بنعمه، شوکر ئەوەیە کە گوناه نەکەی بە نیعمەتەکانی خوا، ئینجا سوپاسی نیعمەتەکانت کردووە. هەر یەکێک لە نیعمەتەکان، نیعمەتی چاو گوناهی پێ مەکە شوکرێ کردووە، نیعمەتی دەست گوناهی پێ مەکە شوکرێ، وهکذا. بەم دوو سێ کەلیمە کەمە ئەم مناڵە 7 ساڵە ئەڵێ الشکر الا تعصی اللە بنعمه، شوکری خوا ئەوەیە کە گوناه نەکەی بە نیعمەتەکانی خوا. ئەفەرمێ خاڵم سەیری کردم زۆر تەعجوبی ما لەو کەلیمەیە، فەرمووی اخشی ان یکون حظک من اللە لسانک، حظک من اللە لسانک، وتی وەڵاهی ئەترسم ئەی جونەید پشکی تۆ لەلای خوا زمانت بێ، ئەوەندە کەلیمەکەی فەسیح بوو پاراو بوو. ئەفەرمێ وەڵاهی لەو ڕۆژەوە هەتا ئەمڕۆ ئەگریم ئەترسم خوا عقوبەی دابم تەنها زمانم ئیش کات دڵم ئیش نەکا. ئەفەرمێ جارێکیان خاڵم پێی وتم سری سەقەتی، وتی تکلم علی الناس یعنی تکلم للناس. هەندێک جار حروفی جەڕ لە جێی یەکترا دائەنیشن، حرفێک لە جێ حرفێکی ترا دائەنیشێ. تکلم علی الناس بە معنای تکلم للناس، بچۆ قسە بکە بۆ خەڵکی، یا تکلم الی الناس. خۆی تکلم علی الناس یعنی قسە بکە لەسەر خەڵک، بەس لە ئەسڵا ئەمە وانیە، یعنی خوتبە بدە بۆ خەڵک، وەعزیان کە، ئامۆژگاریان کە. ئەڵێ هەرچیم ئەکرد خۆم بە شایانی ئەوە نەئەزانی. زۆر لەو کەلیمەیەش ئەترسام کە پێی وتبووم ڕۆژێک لە ڕۆژان ئەترسم پشکی تۆ لای خوا تەنها زمان نەبێ. ئەفەرمێ شەو لە خزمەتا لە خەوما بە خزمەتی پێغەمبەر صلی الله علیه و سلم گەیشتم ئەفەرمێ هەمان کەلیمەی پێ وتمەوە وتی تکلم علی الناس هەمان قسەکەی خاڵم ئەڵێ بەیانی هاتمە خزمەت خاڵم ویستم پێی بڵێم دەست پێ ئەکەم فەرمووی لم تصدقنا حتى قيل لك بڕۆ بە ئێمە نەکرد هەتاوەکو پێت وترا ئەی جونەید. ئەم پیاوە گەوران دڵیان زۆر پاک بووە لە ئاستی ئەوە طبعا ئەم حاڵەتە هەر ئەمە نیە لەناو ئەمانە ڕوودا لەناو ئەصحابە لە بینی ئیمامی عومەر و ئیمامی عەلی حاڵەتی ئاوا ڕوو ئەدا کە ئەویان خەو ئەبینەوە پێغەمبەرەوە صلی الله علیه وسلم ئەویان ئاگادارە ئەو حاڵەتانە زۆر ئاساییە لە لای ئەهلی عیرفان ئەفەرمێ دەسم کرد چوومە مزگەوت و دەسم کرد بە وتاردان بۆ ڕۆژی دواتر ئەڵێ دوای ئەوەی نیەتی خۆم ساغ کردەوە ئەفەرمێ لە یەکەم وتارما کە دەسم پێ کرد ئەڵێ خەڵک زۆر تەعەجوبیان ما لە قسەکانم و ئەوانە ئەڵێ گەنجێک وەستا بوو پێی وتم وتی ئەی جونەید تۆ لێرە ئیتر وتار ئەدەیت و قسە ئەکەیت و خوتبە ئەدەی؟ ئەڵێ وتم بەڵێ. وتی باشە من پرسیارێ لێ ئەکەم لە حەدیثێکی پێغەمبەر صلی الله علیه وسلم شەرحی کە بۆم. وتم کام حەدیث؟ وتی المؤمن ينظر بنور الله ئەم فەرمایشتە ئیماندار بە نوری خوا سەیرەکە. المؤمن ينظر بنور الله ئیماندار بە نوری خوا سەیرەکە واتە فراستەتی هەیە اتقوا فراسة المؤمن بترسن لە فراستەتی ئیماندار فإنه ينظر بنور الله بە نوری خوا سەیری شتەکان ئەکا نهێنیەکان پشتخانەکان ئەخوێنێتەوە. ئەفەرمێ منیش کەمێک وەستام ئەڵێ هاتە دڵم کە ئەم کەسەی ئەم پرسیارم لێ ئەکا نەسڕانیە ئیماندار نییە. ئەڵێ ڕووم تێکرد پێم وت ئەی گەنج تەوبە کە کاتی ئەوەت هاتووە موسڵمان ببیت. ئەڵێ گەنجەکە هاواری لێ هەڵسا وتی وەڵاهی ئەو پرسیارەم تەنها لە پێناوی ئەوە کرد بزانم چۆن ئیماندار ئەتوانێ بە نوری خوا سەیر کە. هیچ کەس نازانێ من نەسڕانیم و مەسیحیم. مادام ئەم حەدیثەی پێغەمبەر صلی الله علیه وسلم حەقیقەتە ئەفەرمێ ئیمانی هێنا و یەکەمین کەس ئەفەرمێ ئیمانی هێنا لەسەر دەسم ئەو کەسە بوو. ئەبو قاسمی کەعبی ئەگێڕێتەوە ئەڵێ رأیت شیخا ببغداد شێخێکم لە بەغا بینیوە یقال له الجنید پێوترێ جنید ما رأت عینای مثله لە هەموو عومری خۆما هاوێنەی ئەو پیاوەم نەبینیوە ئەڵێ کە وتاری ئەدا كان البلغاء يحضرونه بەلیغەکان ئەهاتن ئیسفادەیان لە ئەلفاظەکانی ئەکرد ئەوەنە وشەکانی جوان بوو بەلیغ بوو ئەڵێ فەلاسیفە ئەهاتن فەیلەسوفەکان لە مەعانی کەلیماتەکان گوێیان ئەگرت ئیسفادەیان ئەکرد ئەڵێ متکلمون مدافعین لە عەقیدە فەرمی هەموویان ئەهاتن چونکە هەر کەلیمەیەک ئەیوت ئەوەندە لە ڕووی بەڵگەوە بەڵێکانی بەقوت بوون لە ڕووی عەقڵیەوە هەموویان ئیسفادەیان لێکرد و سوودیان لێ وەرەگرت. ئیبن تەیمیە زۆر وەصفی ئەکا طبعا بۆیە ئەو قسانە ئەکەم و زۆر کات ڕەئەکانی ئیبن تەیمیە و ئیمامی ذەهەبی ابن القیم و ئەوانە ئەهێنمە ناو ئاراکەوە. بەڕاستی ئەم فیتنەی کە ئەمڕۆ هەیە لە بەینی تەسەوف و سەلەفیەت و نازانم ئەم فیڕقانەی کە ئەمڕۆ دروست بوون هەرێکەی بە ناوێکەوە ئەم ئەم ئیختیلافە ئیسلامی نییە ئەم ئیختیلافە دینی نییە ئەویان ئەویان بە بە ناباشە زانێ ئەویان ئەویان بە ناباشە زانێ ئەمانە هەموو شتی لاوەکی ئەمڕۆن لە قیامەتیش هەموومان محاسبە ئەکرێن لەسەری ئومەتی ئیسلامی ئومەتێکی زۆر گەورەیە. بۆیە ئیبن تەیمیە شێخێکی با بڵێن سەلەفی بە زمانی ئەمڕۆ، ئەگەر نا ئیبن تەیمیە خۆی یەکێکە لە ئەهلی تەسەوف، ئەگەر وردی ئەکەیتەوە کەلیماتەکانی ئەخوێنیتەوە کە باسی ئەولیاء اللە ئەخوێنیتەوە لە لای ئەو شتێکی سەیر ئەخوێنیتەوە. ئەفەرمێ چۆن؟ ئەفەرمێ الجنید من شیوخ اهل المعرفة یەکێکە لە شەیخە گەورەکانی ئەهلی عیرفان و دڵ المتبعین للکتاب والسنة کە شوێن کتاب و سنەتی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم کەوت ئەفەرمێ کان الجنید رحمه الله سید الطائفة امام هدى ئەفەرمێ جنەیدی بەغدادی سەیدی طائفەی ئەهلی تەسەوف بووە و یەکێک بووە لە ئیمامە گەورەکان کە ئیمامی هیدایەت بووە خەڵک لەسەر دەستی هیدایەتی وەرگرت ئیمامی ذەهەبی ئەفەرمێ ئەم پیاوە شیخ العارفین قدوة السائرین علم الأولياء في زمانه رحمة الله عليه ڕەحمەتی خوای لێبێ ئەمە شێخی عاریفەکانە سەرمەشقی سائرەکانە بەرەو لای خواڕۆن گەورە و ناوداری دیاری ناو ئەولیەکانە لە زەمانی خۆیان بۆیە ئەهلی بەغداد بچونایەتە هەر شوێنێک شانازیان ئەکرد بە جونەیدەوە یان ئێمە جونەیدمان هەیە ئێوە کێتان هەیە لە بەرامبەر ئەهلی خۆراسانە بەرامبەر ئەهلی نەجدا لە بەرامبەر شامە جونەید بووە قوتبێکی زۆر گەورە لە بەرامبەر هەمویان کۆمەڵی کتێبی زۆری نووسیوە ڕسائیلەکانی جونەید زۆر گەورن کۆمەڵی کتێبی تایە ڕسالەیەکیان القصد إلى الله دواء الروح. السر في أنفاس الصوفية، أدب المفتقر إلى الله، کتاب الفناء، زۆری تر ڕەسائیلی هەن نووسیونی کە ئەفەرموون ئەگەر جونەید نەهاتایە تەسەوف لە جیهانی ئیسلامییا قبوڵ نەئەکرا، بە کتێبەکانی ئەو تەسەوف چووە ناو هەموو کەلەبەر و کونجوڕێکی ژیانی موسوڵمانانەوە. بۆیە هەموو موسوڵمانێک پێویستی بەوە هەبوو کە سوودێک ئیسفادەیەک لە جونەیدی بەغدادی و لە کەلیماتەکانی بکات. جونەید لەو کاتەوە هەتا ئێستە سەرمەشقە. یەعنی تەسەور کەن 1200 ساڵێکە لە ئومەتی ئیسلامیە ئەم پیاوە هێشتا سەرمەشقە، کەلیماتەکانی خوتەباکان باسی ئەکەن، هەموو فیرقەکان باسی ئەکەن، هیچ فیرقەیەک نییە باسی نەکەن. ئەوەی ئەیهێنی جیهادیە هەر ئیشی بە جونەید ئەبێ، ئەهلی حەدیث ئیشی پێ بێ، ئەهلی علمی کەلام ئیشی پێ بێ، تەسەوف ئیشی پێ بێ، سەلەفی ئیشی پێ، هەمووی هەمووی حیزبی و لا حیزبی دار و بەرد ئیشی بە جونەیدە. ئەبێ ئەم پیاوە چەند گەورە بێ، چ نهێنیە لە بەینی ئەم و خوایە هەبێ هەتا ئێستا کەلیماتەکانی لە جیهانی ئیسلامیە ئەوە بە گەورەیی تەداول ئەکرێن و باس ئەکرێن و خەڵک لە خزمەتیانە ئەوەستێ. ئەفەرمێ لە قسەکانیا الطرق كلها مسدودة، هەرچی ڕێگا هەیە بەرەو لای خوا بڕوا كلها مسدودة عن الخلق، هەر هەمووی داخراوە لە خەڵک، هیچ ڕێگایەکت نییە بۆ بەرەو لای خوا چوون تەنها یەک ڕێگا نەبێ. الا من اقتفی اثر الرسول واتبع سنته، ئیلا ئەوە نەبێ شوێن پێی پێغەمبەر صلی اللە علیە وسلم بگری لە ڕووی ڕۆحیەوە چۆن بۆ ئاوا بڕۆی ئەگەیتە لای خوا جل جلاله، ئەگەنا ڕێیەکان داخراوە. طبعا ئێمە زۆر کات لە باسی شوێن کەوتەی پێغەمبەر صلی اللە علیه وسلم شوێن کەوتەی ظاهر سەیرەکەین. مثلا لە نوێژا بیرەکەینەوە دەستی چۆن گرتووە هەموو فەرمایشتەکان ئەهێنین اختلافی علەمایەنین باسی ئەەکەین لە ڕکوعا چۆن بووە لە سوجدەیا چۆن بووە باسی ئەوە ناکەین مەعنای نوێژەکەی پێغەمبەر صلی الله علیه وسلم چۆن بوو، ئەی دڵی چۆن بوو لەناو نوێژەکەی ئەو، چونکە فەرمی صلوا كما رأيتموني أصلي، خۆ ئەوە نییە مەسەن دەست چۆن بگرە قاچ چۆن بگرە، ڕۆحی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم چۆن بوو لە نوێژێکیا، چۆن بەرەو لای خوا چووە، چونکە سەرمەشقی هەموو سالیکەکان بۆ لای خوا پێغەمبەرە صلی الله علیه وسلم. بۆیە ڕەحمەتی خوا لە جونەید بێ ئەفەرمێ هەموو ڕێگاکان هەر هەمووی قەتع تەواو ئەو ڕێگایە نەبێ لە طریقی پێغەمبەرەوە صلی الله علیه وسلم تێبگەین لەوەی ئەو چۆن نوێژێکی کردووە، چۆن خودابین بووە لەناو نوێژێکە، لەناو تاعەتێکە، لەگەڵ ماڵ و مناڵی خۆیان، لە کاسپیەکە، لە هەموو ژیانیە. ئێمەش ئەبەو شێوازە بین. ئەفەرموێ ئەم طریقەی ئێمە طریقەی حفظی قورئان و نووسینەوەی سوننەتی پێغەمبەرە صلی الله علیه وسلم. دەرسی پێشوو عەرزم کردن لە باسی سیڕی سەقەتیە، ئەمان هەمویان ئەهلی حەدیثن، زۆر عەظیمن، بۆیە هەمویان دیقەت بدە ئەم کەلیمەی جنيدي بغدادي أفرمي من لم يحفظ القرآن ولم يكتب الحديث لا يقتدى به في هذا الأمر. هەر کەسێ قورئان لەبەر نەکات، هەر کەسێک قورئانی لەبەر نەبێت و ئەبێ ئاوا بڵێین ولم يكتب الحديث فەرمایشتی پێغەمبەری صلی الله علیه وسلم نەنووسیبێتەوە ئەهلی حەدیث نەبێ لا يقتدى به في هذا الأمر نابێ خەڵک شوێنی بکەوێ شوێن کەوتە نییە ئەو کەسە لەناو ئەهلی تەسەوفە لأن عملنا هذا مقيد بالكتاب والسنة ئیشەکەی ئێمە ڕەبتی بە کتاب و سوننەوە هەیە کە ئەمە زۆر گەورەیە تأتي و ئەهلی تەسەوف ئەبێ لەم کەلیمە زۆر بڕوانن ئەگەر فەرمایشتێکت بینی صحیحی پێغەمبەرە صلی الله علیه و آله وسلم شوێنی کەوە ئەبێ ئەهلی حەدیث بی ئەهلی سەنەد بی ئەبێ ئەمە زۆرترین سەنەد لەناو ئەهلی تەسەوفا بێ بۆیە زۆرترین حافظی قورآن بێ لە ئەهلی تەسەوفا بێ ئەمە حەقیقەتی تەسەوفە کە جونەید بۆمان باسەکە جونەید دەفەرمێ هەموو جارێ ئامۆژگاریەکی خەڵکی ئەکرد ئەی و ئەم ئامۆژگاری خاڵم ئەم ئامۆژگاریە کردووم ئەفەرمێ لە سەرەمەرگا چوومە خزمەتی ئەفەرمێ زۆر ناڕەحەت بوو ئەفەرمێ چووم زۆر گریان بەسەریا فرمێسکەکانم کەوتە سەر دەموچاوی ئەفەرمێ چاوی مبارەکی کردەوە سری سەقەتی ئەڵێ پێی وتم ڕۆڵە لا تصاحب الأشرار بە حەیەتی لەگەڵ خراپانە مەگەڕێ ئەبەدەن لە خراپەکان دوورکەوە مەگەڕێ کورە ئاگاشت لە چاکەکان بێ لا تشغلن عن اللە بمجالسە الاخیار مەشغوڵ مەبە بە خودا لە خودا جل جلاله مەشغوڵ بی و ئاگاو لە خوا نەمێنێ لەبەرئەوەی لەگەڵ ئەهلی باشا دائەنیشی ئەهلی باشیش سنووری هەیە لەگەڵ خراپەیە بە هیچ شێوازی خراپەکاران دامەنیشە لەگەڵ ئەهلی خەیریشە ئاگات لێبێ مەشغوڵ نەبی بەوەی خودات لەبیر بباتەوە بۆیە زۆر کات ئێمە یەکێک لە گلەیەکانمان لە عەمەلی ئیسلامی ئەمان و جاری وا هەبووە لە پێناوی کۆبوونەوەیەکە نوێژێکی جەماعەت فەوتاوە ئەوە ئەوەیە خۆ ئەوان هەمووی ئەهلی خێرن دانیشتون کۆبوونەوەیەکەن ئەیانە بزانن چی بکەن بۆ دین بەڵام مەشغوڵ بوون لە خودا جل جلاله. بەهۆی کۆمەڵە کاری ترەوە، بەهۆی موجالەسەی ئەخیارەوە، میوانێکت دێ، کەسێکت دێ، ئەهلی خێرە، ئەهلی فەضلە، ئەبێ سنوورەکەی خوا جل جلاله زۆر جوان پارێزراو بێ. ئەفەرمێ بەردەوام ئەم ئامۆژگاری سڕی سەقەتی بۆ ئەتباعەکانی جونەید باسە کرد. کەلیمەیەکی زۆر گەورەیە، ئێمە ئاگامان لێ بێ. قەت لەگەڵ خراپەکارانە مەبە ئەبەدەن. وكونوا مع الصادقین، کە لەگەڵ صادقینیشا ئەبی ئاگات لێ بێ صادقین و ئەهلی ئەخیار ئەوەندە مەشغوڵ نەبی پێیانەوە خودا لە یاد کەی، هەمیشە یادی سەرەکی تۆ خودایە جل جلاله. قسەیەکی تری ئەفەرمێ من خالفت اشارته معاملته فهو مخادع كذاب، ئەگەر کەسێ قسەی کرد و ئیشاراتی ئەهلی تەسەوف و قسەی پیاوە گەورەکانی تەسەوفی باس کرد لەگەڵ معامەلەی خۆیا وەکو یەک نەبوون، شێخێکە هەر کەسێک هەیە، عالمێکە، داعیەکە، ئەفەرمێ فهو مخادع کذاب، ئاگات لێ بێ ئەوە فێڵبازە و درۆزنە، فێڵت لێ ئەکا، دینت ئەبا. ئەفەرمێ هەر کاتێک کەسێک سەرنجی ڕاکێشای تۆ بە شتەکانی ئەو معجب بووی بە خودا، خودات بیر نەکەوتەوە، بە شتی کەسەکە معجب بووی، ئەفەرمێ فلا تأمنه، ئەمین مەبە لەو کەسە. ئەفەرمێ حەتا ئەم کەلیماتانەی لەسەر خاتەمەکەی خۆی بوو کردووە نەقش نووسی بووی هەموو کاتە سەیری ئەکرد ئەفەرموو من خالفت اشارته معاملته فهو مخادع كذاب هەر کەسێ ئیشارات و کەلیماتەکانی و تعبیرە جوانەکانی طبعا ئیشارات نەسێکی تەسەوفیە زۆرتر بۆ ئەو بەکاریەکە ئەو تعبیرە جوانە ڕۆحیانەی باسە کرد بەڵام پێچەوانەی معامەلەی خۆم ئەوە مخادعە ئەوە کەذابە. لە کەلیمەیەکی تریا فەرمێ ئاگات لێبێ تەمان فکری جونەیدی بەغدادی فکری مانگانە نییە ساڵانە فکری ڕۆژانەیە ئەفەرمێ هەموو ڕۆژە تۆ ئیش لەسەر تەنها ئەو ڕۆژە بکە ئەفەرمێ إنما هذا اليوم ضيف نزل بك ئەم ڕۆژەی کە تۆی تیای ئێستا ئەگەر عەقڵت هەبێ و دەرکت هەبێ ئەمە میوانێکە لە لای تۆ احترامی میوانەکە بگری ڕێزی لێ بگری بە قەدر سەیری کەی بە گەورە سەیری کەی ئەویش دواتر بە فەضل و بە گەورەی باسی تۆ ئەکاتەوە بە خراپە باسی کەی و ڕێزی لێ نەگری ئەویش بە خراپە باسی تۆ ئەکاتەوە فەرمی ئاگات لێ بێ ئەمە ضەیفی تۆیە نەچی فلا تبع اليوم بغير ثمنه نەچی ئەم ڕۆژە بفرۆشی بە غەیری سەنگی خۆی و قیمەتی خۆی بگەڕێ بزانە قیمەتەکەی چەنێکە واحذر الحسرة عند السكرة زۆر ئاگات لێ بێ لەو حەسرەت و نەدامەت و پەشیمانەی کە ڕوو تێئەکا لە کاتی سەرەمەرگە فإن الموت آت واللهی مردن هەر هاتووە هاتوو پێش تۆ چەندێک ڕۆشتن و کەس نەما هاتووە ئاگات لێ بێ. ئەم کەلیماتانە کەلیماتانێکی زۆر گەورن ئەم فکرە جونەیدیە زۆر گەورەیە ئینسان هەموو ڕۆژە سەیری ڕۆژەکەی کە ئەم ڕۆژە ڕۆژی تۆیە چۆن مامەڵە لەگەڵ ئەم ڕۆژەی خۆتە ئەکەی ئایا چەنێ لە گوناه دوور کەوتیتەوە چەنێ لە ناو تاعەتا بوو چەنێ خواناس بووی چەنێ پلەی خۆتت لای خوا بەرز کردەوە خەریکی چی بووی لەم ڕۆژە یعنی تەسەور کەن نوێژەکانت بێنە قیاسی کە بۆ مۆبایلەکەت جاری وا هەیە سێرەکەی مۆبایلەکەت زۆرترە لە هەموو نوێژ و تاعەتەکانت ئێ مۆبایلەکە خەریکی چی بووی تێ وەڵا سەیری گرتە ڤیدۆکانم کرد وەڵا سەیری مەقالاتێکی بێ کەڵکم کرد هەموو ئەو کات کوشتنەی ئێمە ئەم زەمەنەی ئێمە بەڕاستی زەمەنی ڕێزگرتن نییە لە ڕۆژمان ئەبێ هەموو ڕۆژێکمان هەموو شەوێکمان احترامی تایبەتی خۆی لێ بگرین میوانی ئێمەیە کە باری کرد و ڕۆژ گەڕانەوەی نییە میوانێک نییە ڕۆژێکی تر بگەڕێتەوە بڵێ من احترامی ئەگرم هەر ئەو ڕۆژەی ئەو میوان لایە کە ڕۆژ ئەبەدەن ناگەڕێتەوە بۆیە ئێمە زۆر ئەبێ ئاگامان لەم فەلسەفە جونەیدیە بێ زۆر ئاگامان لە ڕۆژەکانمان بێ زۆر ئاگامان لە خۆمان لەو تاعەتانەمان بێ کە ئەیکەین بۆ ڕۆژە واللهی ئێمە ئەهلە حەزاتێک لەوە ئەچێ نەخۆشیێک بگری هەتا هەتا نەتوانی سوژدە بەریتەوە تەواو کۆتایی ئەمە ئەخیر جاری سوژدەت بێ لە ژیانت احتیمال نەتوانی بە پەنجەکان ذیکرەکان کەیتەوە نەتوانی دەست بەرز کەیتەوە بۆ دوعا نەتوانی ڕکوع بەری لە عومرتە ئێمە لە ناو کۆمەڵێ مەسائیبی زۆر گەورە لە ناو کۆمەڵێ دڕک و داڵی مصیبەت و نەخۆشی و ئازارە ئەڕۆین کورە بێ زۆر هوشیارانە مامەڵ لەگەڵ ڕۆژەکەمان ئەکەین هەموو ڕۆژێ هەتا ئێوارە ئەبێ مراعات کەین و ئاگامان لێ بێ و زۆر بە وریایی لەگەڵ کاتمانە مامەڵە بکەین جونەیدی بەغدادی لە سەرەمەرگیا ئەگێڕنەوە ئەفەرموون بەردەوام قورئانی ئەخوێن زۆر مانوو ئەبوو پێیان وت تۆزە ئیسراحەتێ بدە بە خۆت فەرمووی ما أحد أحوج إلى ذلك مني فهذا أوان طي صحيفتي والله هیچ کەسێک بەقەدەر من محتاجی ئەوە نییە کە قورئان بخوێنێ من لە هەموو کەس محتاجترم. ئە ئێستە کاتی ئەوەمە وردە وردە سەحیفەی ئەعمالم دائەخرێ پێش ئەوەی دابخرێ بە کەلیماتی قورئان دابخرێ. ئەفەرموون هەر ئەو ڕۆژەی کە زۆرینەی قورئانی خوێن لە خزمەتی قورئانە پەلەی بوو بۆی خەتمی کە هەر ئەو ڕۆژە وەفاتی کرد. ئیمامی ذەهەبی ئەفەرموێ یەکێک لەو کەسانەی کە لە بەغایە مردنەکەی جێ عەجایبات بوو، دوکانەکان داخران، بازاڕەکان هەمووی وەستا، هەموو شتێک لە کار کەوت لە پێناوی مردنی جونەیدا. ئەفەرمێ ئەوانەی کە شوێن تەشیعی جەنازەکەی کەوتن نزیکەی 60000 کەس ئەبوون لە ناو بەغایە. شوێنی کەوتن بۆی ئەم کەسە بنێژن ئەم کەسە گەورەیە. ئەفەرمێ یەکێک لە تەڵەبەکانی لە دوای وەفاتی لە خەوا بینی وتی ئەی جونەید حاڵت چۆنە شێخی گەورەمان؟ فەرمووی طاحت تلك الإشارات ئەو ئیشارەتانە ئەو کەلیماتە هەموو ڕۆشت غابت تلك العبارات هەرچی عیبارەتێکم پێوتن هیچی فائیدەی نەبوو وفنیت العلوم ونفدت تلك الرسوم هەرچی ئەو علومانەی ئەم زانی ئەمە هەمووی ڕۆشت ئیسفادەم لێ نەکرد هەمووی بە فەنایا چوو وما نفعنا إلا ركعات كنا نركعها في الأسحار والله هیچ سوودی پێ نەگەیاندین ئللا کۆمەڵە ڕەکعات نەبێ کە پێش نوێژی بەیانی لە سحورە لە پارشێوە جێبەجێمان نەکرد تەنها ئەوە فائیدەی پێگەیاند. ئەم پیاوە گەورانە ژیانیان بەرەکەت، مردنیان بەرەکەت، بەقای ناویان بەرەکەت. ئەمانە ڕەمزی گەورەن بۆ ئومەتی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم. ئێمەی ئیماندار ئەبێ زۆر سوود لە کەلیماتی ئەمانە وەرگرین، سوود لە ژیانی ئەمانە وەرگرین. ئومێدەکەم خوای گەورە بە زیکر و باسی ئەم پیاوە گەورانە ڕەحمەت و بەرەکەتێکی خۆی بەسەرمانا ببارێنێ، دڵمان وابەستە کا بە خۆیەوە. یا ئیلاهی هاوار بۆ لای تۆ ئەهێنین لەم زەمەنی بێ ئاگایی و غەفڵەتەی خۆمانا کەلیماتی پیاوە بە ئاگاکان ئەخوێنینەوە. ئەمانەوێ بەم کەلیماتانە نەشتەرگەری بکەین. یا ئیلاهی هانامان هێناوە بۆ لای تۆ مەمان دەرە دەستی خۆمان، دڵمان پاک کەرەوە، دڵمان ساغ کەرەوە، دڵمان وابەستەی خۆت کە. خوایە بمانگێڕە لەو کەسانەی کە شەیدای تۆن یا اکرم الاکرمین خوایە گیان لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە هەرچی ڕەحەمات و بەرەکاتی خۆتە بەسەرمانا بیبارێنە لە هەموو گوناهەکانمان ببوورە گوناهێ بە ئاشکرا کردومانە عەفومان کە گوناهێ بە پەنهان کردومانە عەفومان کە گوناهێ نەمان زانی کردمان عەفومان کە گوناهێ زانیمان و بێ ئەدەب بوون لە حزوری تۆیا یا ئیلاهی عەفومان کە. گوناهێ لەمەو پێش کردوومانە عەفومان کە، گوناهێ لەمەو دوا ئەیکەین و فریای تەوبە ناکەوین عەفومان کە. ئیلاهی ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە، کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە، بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە. دڵمان پەیوەستی دینەکەت کە یا رب العالمین. خوایە گیان کارەکانی دنیامان ڕێک خە، مێشکمان مەشغوڵ مەکە بە دنیامانەوە یا رب العالمین. خەیاڵ و ڕۆح و هەناسەکانمان پەیوەستی خۆت کە یا رب العالمین. قبوڵێکمان بدەرێ کە لە دنیا پێی سەربەرز بین، لە مردنا پێی سەربەرز بین، لە ئاخیرەتا لە حزوری تۆیا پێی دڵشاد بین یا رب العالمین. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەظەمت پەیوەستیمان بە خۆتەوە یا ئیلاهی زیاتر کە، مەحەبەتی دڵمان بۆ پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم زیاتر کە، خۆشەویستیمان بۆ ئەصحاب و ئەولیا و عولەمای ئەم ئوممەتە خوایە زیاتر کە. پەروەردگارا داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەظەمت بە کەڕەم و ڕەحمەتی خۆت هەموو گرفتەکانمان چارەسەر کە خوایە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە پەروەردگارا داوات لێ ئەکەین ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە یا ئیلاهی ئەو نەخۆشەی کە ئەیزانین کە نایزانین لە جەستەمانە لە ڕۆحمانە لە نەفسمانە مادی مەعنەوی تۆ خوایە شیفامان بۆ بنێرە یا رب العالمین تەنها تۆ شافیت و معافیت یا اکرم الاکرمین یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەی و کەڕەمی خۆت ئەومان قەرزارە قەرزی سەرشانی سووک کە ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە یا ئیلاهی ڕزقی حەڵاڵمان زیاد کە یا ئیلاهی ڕزقی حەڵاڵمان زیاد کە یا ئیلاهی ڕزقی حەڵاڵمان زیاد کە یا ئیلاهی ئەوەندە حەڵاڵمان بدەرێ محتاجی حەڕام نەبین یا ئەکرەم الئەکرەمین خوایە تۆ خۆتمان پارێزە لە هەموو شتێکا لە حەڕام بمان پارێزە یا رب العالمین ئیلاهی لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە لە گوناهی دایک و باوکمان ببوورە خوایە لە گوناهی برا و خوشکەکانمان ببوورە لە گوناهی خزم و کەس و کارمان ببوورە لە گوناهی خێزان و هاوسەر و وەچەمان تا ڕۆژی قیامەت ببوورە یا رب العالمین خوای گیان لە گوناهی ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم ببوورە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانە بە سیفەتی بەرزە بە ئیسمی عەظەمت لە گوناهی مامۆسا و قوتابیمان ببوورە ئیلاهی لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە گەورەی خۆت هەر کەس پیاوەتێکی لەگەڵا کردوین لە هەموو عومریا یا ربی خوایە لە گوناهیان ببوورە یا ربی خوایە عەفویان کە یا ربی خوایە لێیان خۆش بە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت لە ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم خۆش بە لە مردووەکانمان خۆش بە لە مردووی هەموو ئیمانداران خۆش ببە ئیلاهی تایبەت ئەو مردوانەی بێکەس و بێنازن یا ئیلاهی هانا بۆ لای تۆ ئەهێنین خوایە لە گوناهیان ببورە یا رب العالمین یا ئیلاهی لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە ئومەتەکەی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم هیچ کاتێکی نییە بە ئەندازی ئەمڕۆ بێ دەرەتان بێ بێ کەس بێ بێ ناز بێ لەژێر ئاگر و ئاسنا بێ لەژێر کوشتنا بێ لەژێر برسیەتی و تونیەتیا بێ یا ئیلاهی نرکە و ناڵەی ئەهلی غەزە بۆ لای تۆ بەرزەکەینەوە پەروەردگارا نەسرەتێکی خۆتمان بۆ بنێرە ئیلاهی یەهود و نەسارا بشکێنە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە گەورەی و کەڕەمی خۆت یا ئیلاهی دەرگاکانی خێر لەسەر ئەهلی غەزە بکەرەوە پەروەردگارا سجنەکان پڕبوون یا ئیلاهی لە مسلمانان خۆ دەرگای خێریان لێ بکەرەوە یا ئەکرەم الئەکرەمین یا ئیلاهی زەلیلی دەستی زاڵمەکانمان مەکە خوایە زەلیلی دەستی ئینسانەکانمان مەکە پەروەردگارا داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت ئومەتەکەی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم یا ئیلاهی بخەرەوە سەر قاچەکانی خۆی یا رب العالمین سیادە و قیادەی جیهان بخەرەوە دەستی ئێمە عەدالەتی جیهان بخەرەوە دەستی ئێمە یا ئیلاهی لەم زوڵم و زۆرە ڕزگارمان کە پەروەردگارا ئەزانین ئێمە شایستە نین بەخوا ئیلاهی ئاعترافەکەین بەوەی کە نوێژێکی کرچ و کاڵمان هەیە ڕۆژوویەکی کرچ و کاڵمان هەیە ذکر ئەکەین بێ ئاگاین قورئان ئەخوێنین بێ ئاگاین یا ئیلاهی لە غەفڵەتە ئەژین بەڵام پەروەردگارا ئەزانین دڵەکانمان لە نێوان دوو پەنجەی تۆیە یا ئیلاهی دڵەکانمان یەک خە یا رب العالمین ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت ئومەتی ئیسلامی یەک خە دڵمان یەک خە ماڵەکانمان یەک خە یەک وشەمان کە ئیختیلاف لە بینمانە مەهێڵە علم لە بینمانە زیاد کە یا رب العالمین خوایە تەنافوسی دنیایی لە بینمانە مەهێڵە یا رب العالمین ڕیابازی لە بینمانە مەهێڵە یا ئەکرەم الئەکرەمین کیبر لە نێوانمانە مەهێڵە یا رب العالمین ئیلاهی وەلاء و بەڕاءمان تۆکمە و کامڵ کە لە عەقیدەمانا یا رب العالمین بمانگێڕە لەو عەبدانەی زەلیلن بەرامبەر بە ئیمانداران عەزیزن بەرامبەر بە کافران یا ئیلاهی عزت بە ئەهلی ئیسلام عەتاکە یا رب العالمین ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەظەمت دەرگاکانی خێر بەسەر ئەم ئوممەتە بکەرەوە یا رب العالمین بەخوا پەروەردگارا ئەزانین ئێمە هیچمان لەبارا نییە بەڵام ئەزانین تۆ خوایەکی زۆر شایستەی ئێمەی نەشیاو قبوڵ ئەکەی دە یا ئیلاهی قبوڵمان کە یا ئیلاهی دروستمان کەرەوە بەهێزمان کەرەوە پەروەردگارا داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەی خۆت علمی شەرعیمان زیاد کە عەمەلمان زیاد کە ئیخلاسمان زیاد کە قبوڵمان بدەرێ لای خۆت یا رب العالمین قبوڵمان بدەرێ لە ناو مەلەی ئەعلا و مەلائیکە یا ئەکرەم الئەکرەمین قبوڵمان بدەرێ لەسەر زەوی و لەناو عەبدەکانتا یا ئەکرەم الئەکرەمین. ئیلاهی داوات لێ ئەکەین سڵاوی ئێمە بگەنە پێغەمبەر صلی الله علیه و آله وسلم یەک یەک ناومان لە خزمەتیا بێنە خۆشەویستی دڵی ئێمە پێ بگەیەنە سەڵات و سەلامی خۆت بەسەریا داببارێنە یا ئیلاهی لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە بە ڕەحمەت و بەزەیی خۆت لە کاتی سەرەمەرگمانا ئارامیمان پێ ببەخشە ئیلاهی لە کاتی محاسبە و حساب و کتابمانە ئارامیمان پێ ببەخشە لە ناو گۆڕەکانمانە ئارامیمان پێ ببەخشە کە بە حزوری پێغەمبەر صلی الله علیه و سلم شاد ئەبین خوایە ئارامی و ڕەحمەت بەسەرمانە ببارێنە مەمان کەرەمایی شەرمەزاری بۆ پێغەمبەرمان صلی الله علیه و آله وسلم یا ئیلاهی بە عەبدە ساڵحەکانی خۆت قبوڵمان کە بە عەبدە موخلیصەکانی خۆت قبوڵمان کە بە عەبدە سادقەکان قبوڵمان کە پەروەردگارا لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵینەوە قبوڵمان بدەرێ یا ئەکرەم الئەکرەمین ئیلاهی داوات لێ ئەکەین تەراویحەکانمان قبوڵ کە ڕۆژوەکانمان قبوڵ کە نوێژەکانمان قبوڵ کە خەتمەکانمان قبوڵ کە ذیکر و ئەورادمان قبوڵ کە دوعاکانمان لێ وەرگرە یا ئەکرەم الئەکرەمین یا ئیلاهی هاوار بۆ لای تۆ ئەهێنین بە زمانی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم خوایە ئەو خۆشەویستەمان زمانی ئەو نازدارەمان لە هەموو عومریا یا ئیلاهی هەر دوعایەکی کردووە و داوای هەر چاکەیەکی لێ کردووی ئێمەش داوات لێ ئەکەین و پێمان عەتاکە یا ئەکرەم الئەکرەمین ئەو خۆشەویستەی دڵمان یا ئیلاهی زمانی شیرینی یا ئەکرەم الئەکرەمین پەنای پێگرتووی لە هەر خراپەیەک ئێمەش پەنات پێ ئەگرین و پەنامان بدە یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش خۆش بورێ و خوا لێمان قبوڵ کە.